نرخی بنزین لە شارەکانی هەرێمی کوردستان ڕووی لا بەرزبوونەوە کردووە. پەیامنێرانمان لە شارە جیاوازەکانی هەرێمی کوردستان زانیارییەکانمان بۆ دەگوازنەوە. دەستپێک دەچمە لای پەیامنێرمان هێرش کە بشوێکی ڕاستەوخۆ لە هەولێر و لەگەڵمان دەبێت. هێرش، ئەمڕۆ لە هەولێر نرخی بنزین بە چەند مامەڵەی پێوە کراوە؟ سلاوتان لێبێ. دیارە جارێکی دیکە نرخی بنزین لە هەرێمی کوردستان گرابووە لە شاری هەولێر. شارەوەی چارچێوە ئەوەی دەبینن سەرەی بنزینە کە ژمارەیەکی زۆر ئۆتۆمبیل لەسەرە داوەستاوە. من بسمە لایەم شۆفێرانە بزانم خۆیان چی دەڵێن. سڵاوت لێبێت، چەندێکە لەسەرە وەستاوی؟ سڵاو لە تۆش، تەقریبەن چل دەقەیەم ڕاوەستایم. ئەمە هەموو جارێک بۆ بنزین ئاوادەوەستن؟ بەڵێ، چل دەقا، پەنجا دەقا، سەعاتێک هەیە، سەعات چارێکی ڕادۆست. چەند ڕۆژێکە گرانتر بووە، یعنی ناتوانێت لە بنزینە خانە ئاسایەکان بکڕێت، ئەمە هۆکارەکەی وا قەرەباڵقتر بووە؟ تەمان، هەم سنەوەی لەچکە هەیە لە لای 60 مەتریەکە. دوێنێ چوم گوتی ئەمن نۆمان نایە، ڕۆژێک نا ڕۆژێک دەهات، گوتی نایە، ئێستا زەختەکە زیاتر هاتە ئێرەش، چونکە هەمووسەی هەموو ئەوە چیش ئێستا لۆیان نایە. ئەو بەنزیخانەی 690 کەم من ئێستا؟ بەڵێ بەڵێ، کەم بووتەوە. کەم کاریگەری لەسەر ئەو کردووە؟ تەمان، سرەت زیاتر دەبێ، دەبی زیاتر ڕاوەستین. زۆر ئەوە زۆر دەبینم لە دواوە، وایە؟ بەڵێ بەڵێ، لای هەتا تەقریمە فلکەکەی بازی دەڕوە. بەڕێ ئێستا بەڵێ، ئەوەی کە جوێت لێ بوو ئەوە ئەو شۆفێرەیە کە ئاماژە بۆ دەکات زیاتر لە چەند دەقەیە لە سەرە داوەستاوە. ژمارەیەکی زۆر ئۆتۆمبیل لێرەدا لەسەرە وەستاون. ئێرە دەکەوێتە سە شەقامی 100 مەتری و لێوێشەوە دەسوڕێتەوە هەتا دەگاتە فلکەی بازی پێ دەوترێ بەرەو ڕێگەی مەخمود، ڕێگەیەکی ڕێگەی خەبات ببوون، ڕێگەیەکی زۆر زۆر دوورەکە. هاوڵاتێکی زۆر سەریان گرتووە لە بەرەوەیان بنزیخانانەی کە ئێستا ئەمان سەریان بۆ گرتوون بنزیخانەیە بنزینی 690 تێدایە. بەشێکی دیکە لە هاوڵاتیان نایەنە سەرەوە بۆسن، دەچنە ئەو بنزیخانانە کە دەکەوێتە سنووری حکومەتی عراقیەوە لە ڕێگەی موسڵ و لە غەبات دەچن، دەچن لێ پڕی دەکەن کە لەوێ بە 450 دینار پڕی دەکەن. ئەما بەشێکی زۆر لە هاوڵاتیانە لەسەرە دەوەستن. من دەچمە لایەم مامەیە، مامە سڵاوت لێ بێ، هێواش هێواش بڕۆ. چەندێکە لەسەرە وەستاوی؟ سەعاتە کونی و دەوی. هەموو جارێ بۆ جۆرەتی دەکەن؟ بەرێ. دەکری ئێمە خاوەنیە و هەموو سەروەتی سامانی سروشتین ئاوا لەسەرە خەڵکی بۆسێ؟ ئەمە لەسەر بیری نەفت دەنین، ئەوەش ئارمانە. لەسەر بیری نەفت دەنین کاک. ئەمە کاریگەری لەسەر ژیانتان کردو ئەم بنزین گرانی کون؟ ئەرێ وەڵا کاری لەسەر ژیانی ئەم عالەمی کردی. بڵێ، ئەوش وەک گوێت لێ بوو، دەڵێ زیاتر لە سەعاتێک دەبێت لەسەرە داوەساوە. ئەوانەی کە لێرەن ئەو ئۆتۆمبیلانەی کە بەشی زۆری ئۆتۆمبیلی کرێن تەکسین بۆ ڕۆژانە بۆ بژێوی ژیانیان دێن، هەرچەندە بڕیارێکی هاتووە تەنها دەتوانن بایی 25 هزار دیناری تێ بکەن. من دەچمە لای ئەمە شۆفێرێکی تەکسیە کە ئەمان خۆیشان دەڵێن بژێوی ژیانیان لەسەر ئەم کارەیە و بە ڕۆژانە لێرە دەبوستن. کاکە سڵاو دەبێ، چەندێکە لەسەر وەساوی؟ خوای تەقریبان نیف سەعات دەبێ. هەموو جارە بەم جۆرەتی دەکەن؟ هەموو جارە بەم جۆرەتی دەکەین. مە دەکری ئێمە خاوەنیە هەموو سامانە سروشتی و بنزینین ئاوا پێ بنزین بکرین؟ بە خودای ئاوها نابی، بەس عقوی حکومەتی هەرێمی کوردستانیش دەبۆمە بکاتە کۆبوون. ئێستا کۆبوون دەبۆمە دابنێ، ئەمە چێشەمان کەمترە. کاکە هاوڵاتی هەردەگرین، هاوڵاتی پارەی نییە، هاوڵاتی پارەی نییە. کرێکە دەبی ئێستا هاتوو هاوڵاتی دەرکەی تەکسی کردەوە نابی لە 5000 کەمتری لێوە گری بەڕاستی. ئەوە دەرینایانی بنزین دیکە بکڕن؟ وەڵا دەرینایانی. سەرڕای بنزینەکەی گرانە بێ لەوەی بە 690 ئێستا حکومە دەداتەمە، بەڵام بە 800 و بە 900 ئەوانەش بنزینەکە کواڵێتی زۆر زۆر خراپە، هەر زۆر زۆر. بەس عقوێ لە بۆمە بکەنە کۆبوون. بەڵێ، وە شۆفێرێکی تەکسی بوو ئاماژەی پێکرد. ئەمانەیش زۆربەیان لەو خەتەن شۆفێری تەکسیە. مامە سڵاوت لێ بێ، چەندێکە لەسەرە وەستاوی؟ وەڵاوە تەقریبەن سەعاتێک دەبێ ڕاوەستاون. هەموو جارێ بەم جۆرە بنزین دەکەن؟ ئەرێ وەڵا هەر بەو جۆرە. ئەگەر نابوومان دەرنانی ئیش و کار کەمە. ئێوە ئەگەر وانە بووە ئێستا ئیشتانە کرد لە ناو شارە، داواکاریتان چییە؟ مەسەلەن دەکری هەر ئاوا بۆ شێوە بێت؟ وەڵاهی ناوەڵا ناکرێ، ناکرێ. پێویستە حکوومەت خەمەکی لەو خەڵکەی بخوا، لەو کاسبکارانە بخوا. پێویستە بنزینەکە باش بکرێتن، هەرزان بکرێتن. هەر بەخۆی بنزینەکە گرانە. ئەوە بە 690 یا ئەوجە بە سەعات، سەعات و نیوەک بە بەرمان دەکەوی. ئەگەر بنزینەکە ئەرزان بێستا بۆ خۆم دەچم تێی دەکەم دەسوڕێمەوە. ئیتر خوا چەند کردوێ قسمەت ئیش دەکەین و بەڵام ئێستا کامل لە بە بنزینی وا ئیشم پێ ناکرێستەوە. نیوە ڕۆی دەی بچمەوە ماری. ئەرێ بەڵێ، ئەوەی کە
جوتان لي بو هولات يعني بنك لي استاد على سري بنزين او صاون واخويا انا ما جي بي دكن رجانا ساعات زيات الا ساعه ساعات ونيو بدو ساعه على سري دا وصل بو بريك بنزين بكران بكن اوتوبيل كان كبشي زول اوتوبيل كرين بو كاري بي بكن هاد شند لي استاد جبر لا غاتو ك تن هذا توان باي 25000 بنزين بكن او اوتوبيل كان لا توان لو زياتري تي بكن لبروي بو يوكو خويا عند لاني بي ودي بشي زور به او شوفران بک کرود کنه بنزینخانه کان به تایبتی بنزین 690 لی استاد اندرخی لیتر یک بنزین نورمال بنزینخانه کان دیکا 850 ولا اند شون 860 و 900 950 بو 925 و هر وها کانتر له 900 نیه بلهم او بنزینخانه کته 690 نو بنزینخانه کوم شوا قره بالخن ماوی دو کاجمیان کاجمنیو کتب دچ تا کو وری دګی ولی هرش سپاس بو خسنروی تو ویزانی ریکان هر بو هم ان ما بس پام نرمان بریار لدوک ولا گلمان زبیت بریار لدهوك نرخي بنزين أمرو بچند بامالي بيا وكراوة هاولاتيان چي دلن لو باريو بلي